تەبعەن هەر کەسێکی کەش ڕێبازی جوولەکە بگرێ بەو شێوەی مەدح کردنی خۆی و وابزانێ بەخوا خۆی زۆر موهیمە و خۆی ئەچێتە بەهەشت و خۆی تەزکیە کردوە بەسەر خەڵکی خەڵکانێکی ترا تەبعەن ئەوە بەهیچ شێوەیەک جائیز نیە. حەدیسێکیش هەیە لە ئەثەرا کە کابرایەکی عابیدی بەنی ئیسرائیل بە یەکێکی وت کە ئارەقی ئەخواردەوە پێی وت وتی ئارەق مەخۆرەوە من نەسیحەتت دەکەم واز لەم ئیشەت بێنە. کابرا هەر ئەیخواردەوە، جاری دووەمیش هەر پێی وتەوە، ئارەق مەخۆرە واز لەم ئیشە بێنە. جاری سێیەم پێی وت، وتی ئارەق مەخۆرەوە پێت دەڵێم، بەخوا خوا لێت خۆش نابێ. دوای ئەوەی کە مردن خوای پەروەردگار هەردووکیانی زیندوو کردەوە، بە ئارەق خۆرەکەی فەرموو، بچۆرە بەهەشت، بەوی تریشیانی فەرموو، بچۆرە جەهەنەم، چونکە تۆ چوزانی کە لێی خۆش نابم. چونکە ئەوان عیلاقەی هەیە بەسەر حەقی خوای پەروەردگارەوە ئێمە چوزانین لە قیامەتا خوای گەورە لە کێ خۆش ئەبێ و لە کێ خۆش نابێ ئێمە لە دونیایا موکەلەفین بە گەیاندنی ئەم دینە ڕوونکردنەوەی دینەکە حوکمی ئەم دینە ئیتر قیامەتەکەی نازانین ئێمە بە پێی دنیا کابرا جنێوی بە خوا داوە نعوذ باللە ئەڵێین پێی کافر بووە ئیتر ئێمە نازانین دوایی خوای گەورە ئەیخاتە جەهەنەم یان نایخا ئەما زاهیری دونیای ئەم پیاوە حوکمی حوکمی کوفرە بەڵام نازانین ئاخۆ دوایی پەشیمان ئەبێتەوە یا لەژێر زەختێکا بووە کوفرەکەی کردووە یا ئاگامان لە وەزعی نیە وەلحاسڵ دوایی تۆبە ئەکا پەشیمان ئەبێتەوە بەر شەفاعەتی یەکێک ئەکەوێ لەوانەی کە لە قیامەتا شەفاعەتی بۆ ئەکەن ئەوان ئەهلی ئەوان حساباتێکی قیامەتیە.